بناوی خوای گورو مهربان خوش ویسان و عزیزانم صلاوی خوای مهربان برزان تن بید لم برنامه امانوی تشکی بخین سر اوی که ایما چون خو من بناسین او ساعت وقتی مروفکان خوی ناسی ازانه چونیتی معامله کردنی لگل دورو برا چون بید و ازانم که خو من بناسی چون معامله اکم لجیانی خوم لگل خلکیش نا چون معامله اکم بو اما سودوارا گرین لتیوریک ام تیوریک بریتیه لچوار پنجره لهر پنجره ای کن ریکاری که با خود ناسی ایم و خومانی تیاب ناسین پنجره ای کن پنجره ای کراوه هم پنجره ای دوم من پنجره ای ماسکه پنجره ای سیم من پنجره ای کوره نوچه کوره پنجره ای چوارم من نوچه نادیار و پنجره ای نادیاره عزیزانم پنجره ای کراوه چیه؟ یا خود نوچه کراوه چیه که ایم بتوانین سودی لبینین با ناسینی خودی خومن بریتیه لوی که من خودی خوم خوم ناسم و دورو برکشم من اناسه اما پی دوتری پنجره کراوه ساده ترین نمونه اگر من کسی کم تورم خوم خوم ناسم که کسی کم تورم و دورو برکشم ازانه که من کسی کی تورم و بو ارینی الان من کسی کم سخی طبیعتم سروشتی سخاوتم هی سخاوتی ل یکی که ل تایبت بندی و خصلت کانی من دورو برکشم پیام الان فعلا تو کسایتی کی سخاوتی کوانتا ام صفت خوم خوم ناسم دورو برکشم من ناسی اما پیدا و تری ناوچه کراوا ل ناوچه کراوا با اوی زیاتر آشنا بم بم ناوچه یم پرایه که هنم پرایه که هنم ای کم بدو بشه و یا و خود دو پرایه هنم پرایه خاله به زکانی خودی کسیتی خوم نوسم یک دو سه چهار پنج من ام خاله به زانم هیله کسایتی بنا دومین یان بریتیه لخاله لوازی کنم خاله لوازی کنی خوش منوسم من بو ام حالت رنگ پیویسم به هاور کنم به پیویسم به هم نشین کنم به پیویسم بو کسانه به کتی کلن لگل منه یم لگل پنج ابه ایم لروی پرورده یالی نبی پنج جور هاور منه به اگر لپنج که لسی بو پنج جور هاور منه به اگر لپنج کمتر لپنج زیادتر منه بو واتا هاور منیه لسی کم تری شما بو پیوستیم باوی هاوری که تر دابین کم و لسی محیط کانش انجاواز به لجنگ کانش انجاواز به اکری هاوری که ما به لقطاب خانه به یا و خود لفرمانگ کم به هاوری که ما به لبازار به هاوری که ما به لمال و به هاوری که ما به ایسردمی کن به که زور پیوندی من معاوی تو به یک ویستش که جی مطمئنش بن للا یم ام بابتی خوم خاله به هزکان و خاله لعوزکانی خومی پیالم الان راد چونه؟ ام خاله آنم هیه من هسته که من خاله به هزانم هیه او شالله فعلا هتا کودی فعلا هتا من ناو چی کراو ما خاله لاوازه کانم الان هسته که من کار ام خاله لاوازه هم هیه او شالله والله ما پیم الان نا تو خاله لاوازه ات نیه او کشان رو پیم الان تو نیتا سیره کم هر دو کانسیان چوار لحور کانم پیم الان تو او خاله تیانیه کواتا من ناو چی ماسکا خوم خوم ناسم دورو برکم من ناناسه و رقم نیا و دورو برکم به مناسه اکری امیش بو ایجابی و بو خالی ارینی و بو نرینیش بکر بیه او ساعت وقتی جاری و من بر روکش به هاور رکم الله زورم بی خوش او سر کودنی تو بینی بده سیه ناوا بخیزان اگرم زور خوش حالم که اتان بینم او نا آسودن بس لنا خالم بو منوانیم ابو من و آسوده بو مایا اما ناو چی ماسکا من نرینیه ایجابیشی هی و ارینی هی اگر همون من سیری چی رو که پیغمبر یوسف فان کرد بی علیه السلام که تی کل دراماکش هایی لسجنکا هموی لدوری کوبنو الله من اتوانم شیکرنو بو خونی ایو بکم اخو خلق نای ناسه بلام او مهارتانی هی او لی هاتوی و سکیلانی که خوی هیتی خوی ازانه چی هی راست امن ناوشی ماسکه بلام بو ایجابی بکرمانی ناوا بو ارینی بون بکرمانی ناوا یا و خود لمشهدی که تیره هر درامایی لیوسف ها بعد ما من باز کرد که کاتی یوسف دعوا کالا من کن به خزینه داری ولاتی مصر ای خود تاقی نکراو تو کس نای زانه بلام لبروی لناوچی ماسک هاتی خوی بروای بتواناکانی خوی هیا متمانی بتواناکانی خوی هیا ازانه ام توانای لما هیا دورو برکی نازانن اما دوام ناوچه من ناوچه ماسک بو پنجری ماسک
کەواتە من تاوەکو پەنجەرەی کراوم فراوانتر بێ پەیوەندی کۆمەڵایەتیەکانم فراوانتر بێ خۆشەویستتر بم لە لای خەڵکی و واشم لێ خەڵک هەمووی جێگە ئەکاتەوە بۆی بەس من بچمە ئەوێ دابنیشم لەگەڵیانە ناوچەی ماس ئەگەر نەرێنیەکانە ئەبێ ئیش لەسەرەوە کەم کە خاڵە لاوازەکانم هەیە ئیش لەسەرەوە کەم نەرێنیە بەرەو چاکی ببم بەرە ئەوی خاڵی بەهێزی خۆم ئەم خاڵە نەرێنیە ئەوەندەی ئەترافم کرد من ئەم لاوازیەم هەیە واتە لە سە پەنجای چارەسەرم وەرگرتووە ئەبێ هەنگاو بنێم بەرەو چارەسەری باشتر بۆ ئەوی ئەو خاڵە نەرێنیە لە خۆمان هێڵم بی بەمە ناو ڕووبەری ناوچەی کراوەوە خاڵێکی تریان بەڕێزان ناوچەی کوێرە ناوچەی کوێر بریتی لەوەی خۆم ناناسم بەڵام دەوروبەرەکەم من نەناسێ ئازیزانم ئەمە زۆر خەتەر ئەزانن چونکە ئەو کاتی من خۆم ناناسم دەوروبەرەکەم من نەناسێ بە ئاسانترین شێوە ئیستیغلال ئەکرێم و بەکارەهێنرێم جاری وە هەیە خۆی قسەیەکی هەیە نایەوێت قسەکە بە بەرامبەرەکەی بڵێ قسەیەکی نەرێنی هەیە ژەهراویەکی هەیە شتێکی لەو بابەتی هەیە ئەوێ بە بەرامبەرەکەی بڵێ یەت بە من ئەڵێڵە بۆ پێ ناڵێ یەمنیش یەکسەر دەفع بەمە ها کوردەوای دەڵێ دەفع بم کە دەفع بم یەکسەر پاڵنەرەکەم لەوایە ئەچمە ناوە و یەکسەر بە بەرامبەرەکەم قسەی ئەڵێم و شعوری برینانەکەم بەڕێزانم ئەمە ناوچەی کوێرە ئەم ناوچەی کوێرە من کە خۆم نەناسم ئەبێ هەوڵ بم زۆرترین ئەوەی کە بزانم ئەویش بەچی لە ئەنجامی ئەوەی کە ئەو کەسانی یەن داوای ئامۆژگاریەکەم لە هەندێک کەس نەک ئامۆژگاریم کە خۆم داوای ئامۆژگاریەکەم لە خاوەن ئەزموونەکان لەوانەی کە تۆزێک تێکەڵیانم پێیان دەڵێم ئامۆژگاریم کەن چی باشە چ خەسڵەتێک لە خۆمە هەیە ئەمەی خۆم بگۆڕم ئەم ئیشەم هەیە تەتویری پێ بم چاکی کەم بەرەو پێشتری بم چونکە خۆم نابینم ئەمە ناوچەی کوێرمە بەڵام ئەو ساتە وەختەی ئەو ڕخنی لە من گرت قبوڵم نابێ ئەگەر خۆم داوام کرد کە خۆم داوام کرد ئۆتۆماتیکیان قبوڵم ئەبێت و حەتا جاری وهایە ئەشکرێ ئەمیش لایەنی ئیجابی و ئەرێنی هەبێ ئەکرێ بەڕێستان لە شوێنێک کابن لە فەرمانگەیە کابن خۆت تاقە و توانەکانی خۆت ئیکتیشاف نەکردووە نەودۆزیوەتەوە سەیرەکی بەرامبەرەکەت پێت ئەڵێ ئەگەڕنەوە لە سەردەمی پێغەمبەر صلی الله عليه وسلم ئوسامەی کوڕی زەید تەمەنی حەڤە ساڵ بوو خۆی نەیەزانی کە قیادەی جێش ئەتوانێ بەو شێوەیە بەو مەهارەتە بیکا بەڵام پێغەمبەری صلی الله عليه وسلم پێی فەرموو ئەوە تۆمان کرد بە قایدی ئەو جێشە لە دوای وەفاتی هاوەڵانی کە وتیان ئاخر گەنجێک حەڤە ساڵە چۆن ئەکرێ ئەو قیادەی ئەو جێشە بکا ئەبوبەکر فەرمووی مادەم پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دایناوە ئەبێ بیکا بۆ لەبەری پێغەمبەر تواناکانی ئەزانی صلی الله عليه وسلم تۆش ئەکرێ بەڕێوەبەرەکەت تواناکەی تۆ بزانێ بەس خۆت درکت پێ نەکرد بێ لە ناوچەی کوێرا بێ من بۆ خاڵی ئەرێنی ناوچەی چوارەمینمان بۆی ئێمە خۆمانی تیا بناسین بەڕێزان بریتیە لە ناوچەی نادیار ناوچەی نادیار بریتیە لەوەی کە من نەخۆم خۆ مەناسم نە دەوروبەرەکەش من نەناسێ چونکە شتێکم نەکردو ئەزموونی کەم و تاقی کەم و لە ژیان مەتاوەکو بزانم سەرکەوتووە بم لەو کارە یا سەرکەوتوو نابم ئەمیش بەچی ئەتوانم ئەمە بکەم بە ئەزموون کردن قسەیەکی جوان هەیە ئەڵێ ئەو کاتەی وت ویستت تیرێک بەهاوی یەکەم جار تیرەکە دەربێنە و یەکسەر بیهاوە جاری دووەم ڕەسەدەی لێ بگرە و نیشانی لێ بگرە چونکە ئەزانم یەکەم جار یاومە لە کوێ جاری دووەم بۆی بیەمەوە لە هەدەفێک کە خۆم ئەمەوێ ئەتوانم لە ڕێگەی ئەوەی ئەو سکیڵ و مەهارەتانەی ئەو توانایانەی کە هەمە برەوی پێ بم ئەزموونی بکەم کۆمەڵی مەهارەتم هەیە پێوترێت سۆفت سکیڵ و هارد سکیڵ ئەو سۆفتەکان مەهارەتە نەرمەکان کە من هەمە وەکو پەیوەندیە کۆمەڵایەتەکانم توانای قسەزانیم هەیە یە شتێکی لەم بابەتانم هەیە ئەتوانم گەشەی پێ بم و بیخەمە ناو بواری جێبەجێکردنەوە ئەزموونی بکەم نەترسم لە ئەزموون کردن و بەشی دووەمینان ئەو مەهارەتن کۆمەڵی مەهارەتی تر هەیە کۆمەڵێک سکیڵی تر هەیە پێویستم بەوەی بچم بخوێنم ئەچم لە پەیمانگایەکە ئەخوێنم خول ئەبینم یاوەخو زانکۆیەکە خوێنم هەتا دوایی بڕوانامەیەک بەدەست هێنم بۆ ئەوی لەم توانا و شارەزایی و لێهاتوویم لەم بوارەشا جێبەجێکەم کەواتە ئازیزانم بۆ خاڵی نادیاریش ئەڵێین ئەگەڕنەوە وەختی خۆی مامۆسایەکی سەرەتایی هەبوو حاڵەتێکی خۆبەخشی جەنگ هەبوو لە کاتی خۆبەخشیەکە وتیان هەموو ئەبێ بچین بۆ خۆبەخشی بۆ ئەم جەنگە
كروشتن يكي لقايدي جيشكان بو بقيادي متطوعين كانوا خبخشكان الله قايدي جيشكان لو معركه لو جيشا شهيد بو دوايتان تشيبكين تشينكين تشيبكين بوا هم يردان اما تعقيم انا كردوت هو اما بخبخشاتين بو مجنا الله لم كاتا يكيان بيكي كيو توب بابا سركردو قياده من تو ما وصاي بشكم لما شاشتك بزاني الله سركرداتي او جيشي كيرد بلاني وايدا انا بو سركوتنيان هم ويان هم خوي سرسان بو بو بلانا كان هم دورو بركي تاواي لها دواي زاني مهارتي زور باشي هي لوي كبتوانا جنگ بري بريوا مهارتك خوي لهاتي خوي لما مصايتي وبسبورك خوي لما مصايتي وقواسا وبو قايدي جيش آخر وش لخزمتانا بلهم مقوليكي جواني عربي هي علي الخوف قبل التجربة عجزون ترسان لشتيك بيشوي أزموني كي نتوانينا نك ترسانا بلكو تيستي اشتكان بكين دواي أزمون بيمان علي فير ما نكاد أبي ببشيك ليا دوري كان من أبي ببشيك لكنالي معرفش من أزمون كان من قورة ما نكاد فير ما نكاد که امش خومن بناسین بمچوار و کاری کم ناوچه کراوا ناوچه ماسک ناوچه کور ناوچه نادیار بو هیوایی خومن ناسیبتو بر رزانشتان خوتان بناسن سفاس با اوکات زیرینی به امتان بخشی خواتان لگل.